ام برنامه با سپانسرین خوشخانی هرم پیشکش دکرت. بنای خوای گورا توری امرومان باس لا او کسانه کین کاکیش یان زیاده او توری کی تصور کم زور هجگار باج بیت بو کسانه کاکیش یان زور او یعنی لمانگ رمضان فرصت یک کاکیش خو یان دا بزنن او بلان بتندرستی هرچند قلاوی یعنی شتێکی نەخواز راوە کە هەمانە و زۆربە من ئاوات من ئەوەی کە کێشمان دابەزێت بەڵام ئەگەر گوێگری ئەم بەرنامەیە بن ئێمە ئەتوانین پێتان بڵین کە ئەتوانن کێشی خۆتان دابەزن بەڵام تۆزێک ئیرادەی ئەوێت هەرچەندە برسیەتێکە تەحەملەکەن کێشەی ئێمە ئەوەیە کە لە کاتی ڕۆژوەکانە کە لە کاتی بەربانگە کە بەربانگە کەینەوە ئەو هەموو هیلاکیە ئەو هەموو ماندیوەتی کە کێشاومانە دیسان بەهدەری ئێنەوە دیسان هیلاکمانە کاتەوە ئەگەر گوێبیستی ئەم بەرنامەیە بن من دڵنیام لەوەی کە ئەتوان کێشی خۆتان بە شێوەیەکی نۆرماڵ و بە شێوەیەکی تەندروست داگرن و بە دوور بن لە هەموو حاڵەتێکی نەخوازراو یەکەم خاڵ ئەوەیە کە لە کاتی بەربانگە بە هیچ شێوەیەک ئەو کەسانی کە یانێ کێشی خۆیان دابەزێنن بە هیچ شێوەیەک نابێت شیرینیە دەستکردەکان بخۆن تەنها شتێک کە مەسبوح بێ بۆیان خواردنی یەک خورمایە لەگەڵ کوپێک شیرە و ئەتوان کوپە شیرەکە لەگەڵ خورماکەیە تێکەڵکەن و بیان لە عەسارە بخورێت ئەمە تەنها لە شلەمەنیەکانە ئەکرێت و خاڵێک کە زۆر زۆر ئیجابی بێت بۆ ئەو کەسانی کە کێشیان دابەزێت نابێت بە هیچ شێوەیەک لە کاتی بەربانگە ئاوی سارد خۆن چونکە یەکێکە لەوانەی کە کاریگەریە بێ لەسەر گەدا دواتر ئەوەی کە ئیسراحەتێکی باشەکەن و دەست ئەکەن بە خواردنی سوپێک و سوپەکە عادەتەن هەر سوپێک بێت ئاسایی جگە لە سوپی برنج و سوپی شۆفانە سوپەکانی کەیە سوپە ئامادەکراوەکانیش حتا ئابێت بەڵام ئەبێت هیچ خواردنێکی برنج و هیچ خواردنێکی نانی لەگەڵ نابێت و برنجیش کە ئاماژەمان پێکرد نابێت لەگەڵی بێت دوای مدەیەک هەندێک کەسی کەمان هەیە مەسەلەن ڕاستەوخۆ دواتر ئەچێت دوای نوێژەخان دوای نوێژی ئێوارە مەغریب ئەچێت دیسان خوارد نەخواتەوە بۆیە لەم حاڵەتە نابێ خواردن بخۆن ئەو کەسانی کە یانەوە کێشیان دابەزێت بۆیە سەعاتێکی دوای سەعاتێک ئەتوانن خواردنەکەی خۆیان بخۆن بەڵام چ خواردنێک بە هیچ شێوەیەک برنج نابێ بخۆن و ئەو نانی بازارە مەسەلەن سەمونە ئەو نانە ئەوانەی کە دروست ئەکرێت نابێ بیخۆن و حەتا نانی ئەوەنی کە نانی مەسەلەن ئەڵێ نانی بۆرە نانی جۆیە باشتر وایە کە نەخورێت و تەنها شتێک کە بخورێت لەم حاڵەتە ئەویش ئەوەیە یاخود سنگی مریشکە یاخود گۆشتێکە و لەگەڵ مقابیلاتێکە یاخود سەوزەیەکە بخورێت بۆ بەربانگ ئەمە زۆر زۆر کاریگەری ئەبێ لەسەری خاڵی سێم لە بەرنامەکانی ئێمە ئەویش ئەوەیە کە بە هیچ شێوەیەک نابێت بە پەلە نان بخورێت و بە یعنی زۆر هەڵپە بکەی بۆ خواردنەکان زۆر بە هێواشی خوارد نەخۆیت و زۆر جوان خواردنەکان ئەجویت ئەمە ژێکێکە لەوانەی کە زۆر زۆر بەڕاستی کاریگەری ئەبێ لەسەر دابەزاندنی کێش هەروەها ئەو کەسانی کە بەتەما هەن یعنی بچنە نوێژی تەراویح و بێنەوە و تەراویحی خۆیان بکەن ئەگەر بکرێت لە دوای نوێژ بەلانی کەم یعنی بە فترێک تەقریبەن سەعاتێک دوو سەعات دوای نوێژی تەراویح بتوانن وەرزشێک بکەن بەڵام وەرزشەکەیان زۆر زۆر قورس نەبێت کە کاریگەری هەبێت لەسەر تەندروستیان بیست خولەکێک ڕێکردنێکی سەریع بکەن یاخود هەر وەرزشێک لە هۆڵەکانە ئەتوانن بیکەن و ئێستا خۆشبەختانە جەو زۆر باشە ئەتوانن لە دەرەوە لە پارکەکانە ڕاکردنێکە بۆی ئەو خواردنی کە خواردویانە جوان هەرسی بکەن و ئەوشمان بیر نەچێت تەنها خواردن کێش لەشدا نابەزێنێت تەنها کەمکردنەوەی خواردن کاریگەری نابێت لەسەر تەندروستی مرۆڤ وەرزش خواردن و چاودێری پزیشکی زۆر زۆر گرنگە ئێمە باسی ئەوە ناکەین ئەمە باسی کەسە تەندروستەکانە تەنها یانەوەی کێشیان دابەزێن باسی شەکرەکان مەسەن ئەوەی کە نەخۆشی شەکرەی هەیە زۆر جیاوازە ئەوەی کە نەخۆشی شەکرەی هەیە زەختی هەیە پەستانی خوێنی هەیە زۆر جیاوازە ئەوەی کە دوور بە نەخۆشی شێرپەنجەی هەیە زۆر جیاوازە بێت لە تەوەری بەرنامەکانە ئێمە باس لەو هەموو تەوەرانەیەکەین کە کاریگەری خۆراک لەسەر ئەمانە چۆنە بێت و چۆن خواردنەکان بخۆن کە تەندروست بن بەڵام ئێمە فۆکەسی ئێمە تەرکیزی ئێمە لەسەر قەڵەوەکانە و بەدڵنیایی و هەر کەسێک بتوانێت لە ماوەی 30 ڕۆژی خۆیە ئەم بەرنامەی کە ئێستا بۆ ئێمە بۆمان داناوە و نانەکان بە هەمووی تەرکات و شیرینیەکان تەرکات بە گشتی دڵنیام لەوەی کە ئەتوانێت کێشی خۆی بە جوانی دابەزێنێت و بگا بۆ ئاستی کە خۆی دڵخوازێتی ڕۆژ و تەعاتتان قەبووە